ئەوەیە کە خوای گەورە پرۆسەی هاوسەرگیری و زەواجی داناوە بە یەکێک لە ئایەت و لە نیشانەکان کە نیشانەیە لەسەر دەسەڵات و گەورەی خوای پەروەردگار جەللە جەلالوهو. خوای گەورە لە قورئانە ئەفەرمێ: ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. هندي لآيات نشان كان دا صلاتي خوا خوا فرمي خوا فر أو إيه كوال لخوتان هاو سري بوتان دروس كردوه يعني چی؟ ئەی پیاوەکان ئافرەتی بۆتان دروست کردووە بیانهێنن، ئەی ئافرەتەکان پیاوی بۆتان دروست کردووە شویان پێ بکەن. کەواتە بۆمان دەرکەوت کە ئەگەر هەر کەسێ پێچەوانەی ئەمە بکا، بەڵێ بە شکڵ ئینسانە، بەڵام لە خوا وەکو ئاژەڵ وایە حاشا حازری، یەکێ نێربازی بکا. مەسەلەن وەکو ئەوەی کە ئێستا ڕەواجی پێ ئەدری هاو ڕەگەز خوازی، ئافرەت شوو بکا بە ئافرەت، پیاو شوو بکا بە پیاو، پەنا بەخوا. ئەوە دژی ئایەتی خوای گەورەیە. ئەوە ئینسان ئەگەر ڕەواج بەوە بدا، حەڵاڵی بکا، قانونی بۆ دەربکا، یاسای بۆ دەربکا، باس و خواسی لێوە بکا بۆ ڕەواج پێدان، بەخوا پێی کافرە بێ، خوا پەنامان بدا. چونکە خوا ئەفەرمێ پیاوەکان خوا ژنی بۆتان دروست کردووە، ئافرەتەکان خوا پیاوی بۆتان دروست کردووە. لەو بازنەیە ئینسان نابێ دەربچێ. لیتەسکونو ئیلەیها، بۆچی خوا ئافرەتی بۆ پیاو دروست کردووە کە بیانێنن بە ڕێگەیەکی شەرعی و دروست؟ خوا ئەفەرمێ بۆ ئەوەی ئێوە سوکناییتان هەبێ بەلایانە، ئارامیتان هەبێ. خوای گەورە وای داناوە پیاو بەهۆی ژنەوە ئارامی دەسەکەوێ، ژنیش بەهۆی پیاوە ئارامی و دڵخۆشی و هەروەها کامەرانی و بەختەوەری دەست ئەکەوێ. وجعل بینکم مەودەتە و ڕەحمە. خوا ئەفەرمێ لە نێوان ئێوەدا، ئەی ژن و مێردەکان، ئەی هاوسەرەکان، خۆشەویستی و ڕەحمەت و بەزەیی دروست کردووە خوای گەورە. بێگومان لە ئەمەدا ئایات و نیشانە هەیە بۆ کەسانێک کەوا فکر بکەنەوە و بیر بکەنەوە.